سڵاو دیاردەی ئەم جارەمان پیسکردنی ژینگەی کوردستانە بە جۆرێکی تر هەڵبەتە ئەوەندە باسی پیسبوونی ژینگە و نابەرپرسیاری تاکی کورد کراوە لە پیسبوونی ژینگەکەیە پێم وابێ ئیتر قسە و باسێک نەماوە تەنها ئەوەی کە ئیتر بە قودرەتی قادر تاکی کورد ڕۆشنبیر بێ بۆی کە ئیتر ئەو دەبە ئاوەی کە فڕێیە کە سادەترین بابەتە سادەترین ئەرکی مرۆڤێکە لەو ژینگەی کە تیایا ئەژی ئیتر لە هەر جێیەک بێ فڕێی نەیات. ئەمجارە باس لە ژینگەی بینین ئەکەین. جگە لەوەی کە ئەم دیاردەیە بە دیوێکی ترا ژینگەی کەشوهەواش پیسەکات بە پاشماوەکەی، بەڵام ژینگەی بینینیشمان بە تەواوەتی تێکگاوە. یەعنی من ئەمەوێ ئەوە بڵێم لە کوردستانا کوردستان غەرقی پیس و پۆخەڵی ئەو بانگەشانە بووە کە بە فلێکس هەڵەواسرێ. یەعنی ئاوا ئەکەی لە جادەیەکی زۆر زۆر جوان و پاک و تەمیزی و پڕ لە سەوزاییای لە پڕ یەک قوتعەیەتە بەردەمێ نووسراوە کەبابخانەی جەزا. لە پڕ قوتعەیەک نووسراوە مریشک فرۆشی فڵان، لە پڕ قوتعەیەک نووسراوە چێشتخانەی فڵان، لە پڕ قوتعەیەک نووسراوە کامێرا بە سیستەمی نازانم چی دائەنێین. یەعنی هەچ کەسێک هەڵەسێ چوار ئاسن لە یەکەیا و لایلۆنێکی پێوە نێ و بە عەموودێکا هەڵیەواسێ بە بێ ئەوەی کەس بڵێ دەردی کورد ئەڵێ کەرتان بە چەند. قسەکە ئەوەیە کە ئایا ئەم جۆرە لە بەرەڵاییەی تاک بۆ حکومەت سەرودەرێکی ناکات؟ یەعنی ئەمە گونجاو و شیاوە هەچ کەسێ هەستێت قوتعەیەک هەڵواسێ بەبێ ئەوەی هەندێک لەو قوتعانە ناوەڕۆکی ئەو بانگەشەی کە تیایا کراوە پڕە لە تەشهیر یەعنی پڕە لەوەی کە نابێ پیشان بیرێ بەڵام سەیرەکەی یەک ڕیز عەمودی شاڕێیەک شەوێک لەحیمچیە بە پیکابێکەوەیەت لەحیم یەکات و عەمودەکان کۆڵەوار و وێران ئەکەن و بۆ ژینگەکەی جێیەڵن. با بزانین ئەمە سوچی کێیە؟ جگە لە ناڕۆشنبیری تاک لە کوردستان و ناڕۆشنبیری بەشێک لە بازرگانەکان، حکومەتیش بۆ فزەی لێوە نایە. بە خۆشحاڵیەوە ئێمە لە بەرنامەکە کەمترین ڤیدیۆمان یانی پاکێجمان ئامادە نەکرد تەنها کۆمەڵی ڤیدیۆمان دروست کردووە کاتێک کە لە کاتی قسەکردنەکانمانە لە background دا ئەبێت کە ئێمە باسی چیەکەین یعنی نزیکترینیان من دوێنێ خۆم ئێستا ئەم فۆتۆیە دانین یعنی من دوێنێ خۆم بە U-turn ێکا ڕۆیشتم بەڕاستی یعنی لە تەنیشت کابینەی مرورەکەوە کە کابینەی حکوومەتە کابینەی کەسێکی یاساییە یەک قوت ئاڵ نووسراوە کەباب بەفرۆشین بە نانی گەرمەوە یەعنی سەیرەکەی یەکسەر کە ئەمە بینی هەستەکەی کە بێ سەروبەری و بێ ساحێبیەکەیە کە هەچ کەسێک گەڵەسێ توانێت لە کام شوێن بیەوێ ڕیکلام و پرۆپاگەندەی خۆی بکا. بە خۆشحاڵیەوە بە میوانداری سەردەشت ڕەفیق بەڕێوەبەری ڕاگەیاندن لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی، جەنابە بەخێر بێی، هیوادارم ڕاشکاوانە وەک هەمیشە دەست خەیتە ناوم برینەوە بۆمان و بەرەو چارەسەری بەرین. ئەزێتی کێشە. ڕۆژان فەریدون مامۆستای زانکۆ و چالاکوانی ژینگە، جەنابیشە بەخێر بێی، هیوادارم زۆر بە ڕاشکاوی پڕ لە ڕەخنە بە بێ ئەوەی کە خاتری هیچ کەسێک بگری دەست خەینە سەر ئەم دیاردەیە و بۆی کە لایەنی پەیوەندیدار ئاگادار کەینەوە بۆی کە ئەمە چاکات یانی بەڕاستی. و هەروەها ڕاستی شاڵی ئەندازیاری تەلارسازی جەنابیشە بەخێر بێی. قسە و باس زۆرە لەسەر ئەم بابەتە و یەکێکیت لەو گەنجانەی کە ئەتەوێت لە کوردستانا وێنەیەکی جوانی تەلارسازی پیشان بەن لە ڕێی خۆتان و ئەو کۆمپانیای کە کاری تیاکەی هیوادارم لێرەش ڕاشکاوانە دەست خەیتە ناو برینەوە و پێمان بڵێی کە کاتێک کە تۆ تەلار دیزانی تەلارێکی جوانەکەی لە تەنیشت تەلارەکەوە عەمودێک لێی نووسراوە ڕیکلامێکی ناشرینی پیا هەڵواسراوە ئایا کاریگەری لەسەر جوانی تەلارەکە ئەبێت یان نایبێت؟ دەسەکانت خۆش بێت کاک زەردەشت وەکو حکومەت بۆ قسە ناکەن بۆ ئەم شتە پێش ئەوەی بڵێم بۆ قسە ناکەن ئەمە ئایا ڕێپێدراوە ڕێپێدراوە چ کەسێ هەستێ لەحیم کات و عەمودێک ناشرین کات؟ دیاردەی دانانی ڕکلام بەبێ پرزیا بە نایاسایی کە لای ئێمە وەکو سەرۆکاتی شارەوانی سلێمانی بە نایاسایی ناوی ئەبین لە ڕێی بەشی زیادەڕێیەوە هەڵمەتێک هەیە کە سەرۆکاتی شارەوانی سلێمانی ئەنجامیە ئەتوانم بڵێم هەفتانە و ڕۆژانە ئێمە ئەو هەڵمەتەمان هەیە بۆ لابردنی ڕیکلامی نایاسایی واتەوەی کە بە زیادەڕەوی دانرێ چکە بێ بە بەشێک لە زیادەڕەوی چۆن کارگەیەک کە دووکەڵەکەی ژینگە پیسەکات یا ئۆتۆمبیلێک دووکەڵەکەی ژینگە پیسەکە ئەم جۆرە ڕیکلامانەش ژینگەی چاومان تێگاواتە کار ئەکا لەسەر بینینمان ئەوەی کە لە لایەن سەرۆکاتی شارەوانی سلێمانیەوە کە یاسای بۆ دانراوە هیچ کەسێک بۆی نییە ڕیکلام بەبێ پرسدانێ واتە هەندێک دوکانار هەیە لە شۆستەکەی گرتووە کە ئەمە ڕێی هاتوچۆی هاوڵاتیانە یا بەستونی کارەباوە ئێمە زۆر جار لەگەڵ بەڕێبەرایەتی کارەبا بە هاوبەشی هەڵەسین بە لێکردنەوەی ئەو ڕیکلامانەی کە بە ستونەکانەوەیە یاخود مەسەن ڕێگری بۆ هاتوچۆی هاوڵاتیانەکە. ئێمە لە ناو شاری سلێمانی سلێمانیمان کردوە بە چوار زۆنەوە باشە ڕۆژهەڵات و ڕۆژئاوا باکور و باشور کە یاومانە بە چوار کۆمپانیا بۆی خەڵک توانێ لە ڕێی ئەو کۆمپانیانەوە ڕیکلامێکی یاسایی خۆی بکا نەبێتە گرفتی هەم هاتوچۆ هەم گرفتی ڕۆشنی هاوڵاتیانیش. باش یانی بە پێی یاسا نایاساییە؟ بەڵێ. یانی ئەوەی کە ئەکرێ نایاساییە و ئێوە پێ بە پێی توانای خۆتان ئەتوانن لێی کەنەوە. ئەی باشە ئەگەر ئەم لێکردنەوەیە ئەوەندە سەریعە یا ئەوەندە بە میکانیزمێکی باش ئەچێ بەڕێوە چۆن مەسەلەن ئێوە بەیانی لێکەنەوە ئێوارە هەڵەواسرێتەوە یانی ئێستا بۆ نمونە ئەو شاڕیانەی دەرەوەی سلەیمانی هەر ئەو ئەو ئەم کۆمەڵی عەمود ئێستا لەسەر ئەم جادەیە کە ئیتر ئەمە شاڕیە و لەناو سیتیەکی گەورەیە لە شاری سلەیمانی یانی پڕە لەو لەو لەوە یانی بۆ بۆ یانی حەملەکە گەرموگوڕتر ناکەن بۆ ئیجرائات ناکەن بۆ نمونە نوسراوە چێشتخانەی فڵان یا مریشک فرۆشی فڵان کابرای ساحێبی بانکەن عقوبەی بەن یانی ئیجرائاتی لەگەڵا بکەن بۆی کە لانی کەم یانی زۆنەکەی خۆی بەکاربێنێ بۆ ئەو بۆ ئەو ڕیکلامە. بەداخەوە جگە لەو شوێنانەی کە ئاماژەت پێیا ئێمە پردی کۆبانیمان هەیە کە یەکێکە لە هەرە پرۆژە جوانەکانی شاری سلێمانی باشە سەرەکەی هاوڵاتیەک هاتووە بە خەتاتی ڕیکلامی بۆ خۆی کردووە کە ئەمە هەر شتێکی زۆر نادروستە ئێمە تەلەفۆن بۆ زۆر جارەکەین بۆ شوێنە یا وەڵام نان یا نایان بەدەم داواکەی ئێمەوە بۆیە یەکێک لەوانەی کەوا ئێمە هەڵمەت ئەەکەین هەڵمەتەکانیشمان بەردەوامە بەڵام شاری سلێمانی گەورە بووە زیادەڕیەکان زۆر بوو ینی بۆنمە زیادەڕی هەیە بۆ سەر چەند کارمەندتان هەیە بۆ هەڵمەتەوەی کە با بڵێن بە میکانیکی دەسەکەن بە لێکردنەوەی ئەو شتانە ئێمە کە ئەو حملەی ئەەکەین تەمان حملەی سێ چوار نوع حملەیەکەی بۆ لابردنی ئەو زیادەڕێی سەر شەقامەکانە کە بڵێین وەک دانانی عەرەبانە و مێز یاخود ئەو هەڵمەتانەی کە بۆ هەندێک هاوڵاتی زەوی شارەوانی داگیرەکە باش باش. هەریەکەیان بەپێی خۆی کارمەندی بۆ دانرێ بەڵام هەڵمەتی لێکردنەوەی زیاد ڕیکلام تەنها بە کارمەند نابێت هەڵمەتێکە خۆی لە خۆیان قورسە یعنی باشە نایبینن نایبینن یا ئێوە ئیعتیماد دەکەنە سەر با بڵێین ناڕەزایی هاوڵاتیان یا مەسەلەن ناڕەزایی گەڕەکێک یا ناڕەزایی شاڕێیەک ئێمە بۆ نمونە کە شەقامێک ڕکلامەکانی لێ ئەەکەینەوە ئەم ئەمە بڵین تۆ پەیژەت ئەوێ سیارەت ئەیە تاکو ئەو شەقا ئەچینە شەقامێککە شەق ئەو شەقامە مەسەن ئەو هاوڵاتی هەڵێ هەڵی واسە یعنی تۆ نەڵی نوعێک لە بەردەوامی غرامەیەکەن بەڵێ سزا ئەدرێتەوە بەڵێ خۆی لە خۆیان لێکردنەوەی ئەو قەتعەیە کە مەسرەفی کردووە پارەی تیا سەرف کردووە ئەمە خۆی لە خۆیان غەرامەیەکە بۆی بەڵام لە حاڵەتی دووبارە بوونە ئەمە ئیجرائاتی یاسایی لەگەڵ دەست خۆش دەست خۆش. خانم ئەوەی کە باسمان کرد کاریگەری هەیە لەسەر تێکچوونی ژینگە بە تایبەت ئەو ئەو باسی کە ئێمە باسەکەین ینی ژینگەی بینین ینی سیرەکەی تەلارێکی جوان دروست دەکرێت لە تەنیش تەلارەکە یەک پارچە لایلۆنی ناشرین هەڵواسراوە و بەر کۆمەڵی ڕەنگی ناشرین هەڵواسراوە و ئیتر هەستەکەی دیزایانی هەموو شتەکە تێگەیا و بە پێچوانەوە گەر با بڵێن قوتعەیەکی جوانی ناسک هەبێت بۆ نمونە بە دیزاین و بە عقلێکی ئەندازیاری و گرافیکی جوان کرابێ هەر لە خۆیەوە بیناکەت لا جوانترە بێ بەڕاستی. دەستخۆشی بەرنامەکەتان لێکەم کاک دەروون پێم خۆش بوو ئەمڕۆ لەگەڵتانا بەشدار بووم لەسەر بابەتێکی زۆر حەساس و زۆر گرنگ بەڕاستی مەبەستم بوو کە لە بەرنامەکەیا ئامادە بم سەراحەتەن لەبەرەوەی جاری یەکەم ئەم بابەتە بە نسبەت کۆمەڵگەی ئێمە بابەتێکی زۆر تازەیە مالعیرم بۆ نمونە لە ئەمریکا لە ساڵی 1965ەوە ئیشی لەسەر کراوە لەوەی کە لەسەر شارێ ڕەئیسیەکان، ڕێگای سەریع لە دەرەوەی شارەکان، تەواوی ئەو ریکلامانە لا ئەبرێت کە ڕێگاکانی گرتووە چونکە ئەمە یعنی بەداخەوە ئێستا من کە گوێ لە قسەکانی کاک زەردەشت دەگرم بە تەنیا کار لەسەر لەوحاتی ئیعلانی ئەکرێ یعنی ئێمە وا وا ئەیبینین کە پیسبوونی بینین تەنها ڕیکلامێک ڕیکلامەکانە کە هەڵواسراوە معنی لەم زۆر لایەنی کە ئەگرێتەوە بۆ نموونە هەر ئەوەی کە شارەوانی زۆر مەبەستێتی ئێستا باسی لەسەر ئەکات تەنانەت ئەو لەوحانەشی کە ڕێپێدراون بۆ خۆیان تەلەوسی بەسەریان هەیە بۆ خۆیان visual pollution ن لێرەیە پیسبوونی بینین دروست دەکەن بۆ ئەگەر هەر بە ئەو شەقامانی کە پیایە ئەڕۆین بۆ نمونە گەر بە جادەی ئۆرزدیا بڕۆین بە شەقامی گۆرانا بڕۆین بە شەقامی پیرەمێردا بڕۆین ئەو ریکلامانی هەڵواسراون بۆ سەیدەلێکان بۆ عیادە و دکتۆرەکان ئەمانە هیچی لە ڕووی ستانداردەوە هیچی گونجاو نییە هەموویان پیسبینی بینین دروست دەکەن بەس بەس دیقەت بە بزانە تۆ هەتاوەکو قطعەیەک ئەدۆزیتەوە ئەیبینیت چەنێکت پێ ئەچێ بۆ لەبەرەوەی لەسەر ئەساسی ستاندارد لەسەر بنچینەیەکی هەندەسی و زانستی و ژینگەیەکی گونجاو دروست نەکراوە بۆ جێگەیە سەراحەتەن لەبەرەوە ئێمە ئەگەر چەنێکیش باس لەوە بکەین ئەوەی خەڵک بە نایاسایی هەڵیەواسێ بەڵام ئەوەشی کە بە یاسایی هەڵواسراوە دیسانەوە خۆی بۆ خۆی گرفتی هەیە بە ستاندارد دروست نەکراوە ئەمە خاڵێکی زۆر گرنگە یانی من ئەمەوێ باس لەوە بکەم و مەسەلەی visual pollution کە ئێستا ئیهتیمامیان تەنها بە ریکلامەکان. لە ماستەر پلانی شارا ئێمە خەلەلمان هەیە یانی خەلەلی ڕەئیسی پلانی شارەکانە کە دائەڕێژرێ بۆ نموونە ناوچە نیشتەجێبووەکانی ئێمە تەنیشتی قەبرستانەکانە ئەمە لە ڕووی pollution visual pollution ەوە گونجاو نییە ناگونجێت یانی من لە دائیما ئینسان هەوڵایە دیمەنێکی جوانی لێوە دیار بێ نەک تۆ کە کەسێک کە هێناوە لە ژیانایە و بەردەوامی بەرامبەر بەسەر قەبرانێک داتناوە بۆ نموونە لە ئێستەیا دیاردەیەکی تری زۆر سەیر و نامۆ ئەبینم من لە سلێمانیا بەڕاستی کە شەڕی ئێمە ئێمە من خۆم دەمێکە لە بواری ژینگەییا ئیشەکەم لەگەڵ ڕێکخراوەکانە، شەڕی ئێمە شەڕی تانجەرۆ بوو، ئێستە تانجەرۆ هێنراوەتە ناو کۆڵان و گەڕەکەکانەوە. چۆن؟ بۆ نموونە لە زۆربەی شوێنەکانا حاویە دانراوە، عەینەن جاران و ئەسووتێنرێ شەوانە، من لە چەند شوێنێکا تەسویرم کردووە خۆم، سووتێنراوە و سەیرەکەی لە ناوجەرگەی دانیشتووانە، لە ناوجەرگەی کۆڵان و گەڕەکە ڕەئیسیەکانایە باشە کە ئەمە ئەمە ئەمەی کە کە شاڕێی باسێکەی ئێمە سەرەکییە. هەڵبەتە وەکوو پێم وتی یانی بابەتی ژینگە بە سەد بەرنامەت کۆتایی نایەت بە داخەوە ئەتوانم بڵێم ئەگەر بە تاریخی میدیای کوردی لێکی بێیتەوە کاک زەردەشت یانی بە بێ موبالەغە ڕەنگە سەدان هەزار بەرنامە زیاتر لەسەر ئەوە کرابێ کە تکایە کە دەبە ئاوەکە ئەخۆیت فڕێی مەیە بەڵام هەر فڕێیە یانی ئیتر ئەمە ئەبێ حکومەت میکانیزمێکی تری بۆ بدۆزێتەوە کە ئیتر لەگەڵ ئەم بێ ئەقڵیەی بەشێک لە خەڵکا میکانیزمێکی تری هەبێت کە تێیگەیەنێ کە ئەم دەباوەی فڕێیە وەریگرێتەوە و خێرا 10000ی لەیا لێ بسەنێ و کەلەپچەیەکی بکا بەڕاستی ئەوە با باسی ئەوە نەکەین ئەوە وەکو پێم وتی سەدان بەڵام ڕاستە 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 بەڵام من حەزەکەم دیاردەکان ورد کەینەوە من حەزەکەم باسی ئەوە بکەم ئەم شاڕێیە جان بۆ نمونە ئێستا هەر من پێم خۆش بوو کەسێکی کەش لە کارمەندی کارەبا لێرە بوایە لە سەیری ئەم هەموو کێبڵاتی کارەبایەکەن لە ناو کۆڵانەکان ئەڕوات لە هەموو ستانداردی جیهانیە مەسەلی visual pollution تەنها سەنتەری شاری لێ دەرەکرێت یان با بڵێین پێوترێ old town واتە مەدینەی قەدیم ئەسلی سلێمانی لە چ گەڕەکێکەوە سەری هەڵداوە تۆ ڕەنگە کاک ڕاستی بتوانێت زیاتر لەو بارەیەوە قسە بکات لە نابێت لە ناوجە لە گەڕەکە کۆنەکانی سلێمانی دەستکاری کەیت بە هەرچی دیزاینێکە لە ڕووی بیناسازیشەوە تەنانەت من نامەوێ بچمە بابەتەوە چونکە مەوزوعێکی زۆر گرنگە هەمووی کراوە بە گەراجی هەمووی کراوە بە گەراج یعنی ئەمە ئەمە بۆ خۆی pollution ە ئینجا لە هەموو بینایەکە سەرێکی لە شوێنێکی جوانە کۆمەڵێک پاشماوەی بینای ڕووخاو لەو جێگەیەیا هەیە کۆمەڵێک بینای لێیە لەگەڵ دیزاینی ئەو جێگەیەیا ناگونجێت ئەمە گرفتی ئێمە ئەوەیە سەیری کەین درکی باشە ئێمە. چاکردنی ئەم شتە قورسە یان کاربەدەستانی حکوومەت ئێستا خەڵکی قسە بێ لەسەر زەوقن یانی قسە خەڵکێکی لەسەر زۆر ئەوە لەسەر ئەکەین. ئەوە قسە ئەکا کاک ڕاستی یانی ڕاشکاو بە ئێمە هەندێ جار مناقەشەی تایبەتیمان هەبوو ئەمانە کە بەشێک لەو خەڵکانی کە جدین لە ڕووی دیزاینەوە یانی دان بەوە ئەنێن کە کارمەندانی حکوومەت لەو سێکتەرانەی کە قەرارە قەراراتی دیزاین و ڕەنگ و چی و چی لێ برێ خەڵکی بێ زەوق و دڵپیری تیایە یانی با مەسەلەکە ناڵێین بەس تەمەن ئەوە پیر نییە دڵپیر. کاک دەروون عەفوم کە توخوا یانی درکی ئێمە تا ئێستا درکمان بەم کێشەکە نەکردووە من یەکەم جارە بانگ کرێم بۆ بەرنامەی visual pollution بەڕاستی زۆر بەرنامەی ترم بینیەوە زۆر جاری تر متابەعەی شتەکان ئەکەم خەڵکی ئێمە درک بەوە ناکا ئێستا ئەمن تۆ باسی ئەم مەوزوعە کەین من دڵنیام زۆری خەڵک ڕەنگە بەلایەوە سەیر بێ ئێمە دانیشتوین باسی visual pollution نەکەین مالعلم هێشتا کێشەی هەوامان هەیە کێشەی ئاومان هەیە هەر بە زەروری نازان ئێستا هەر بۆ خۆتان شارەوانی ئیعتراف ئەکەن بەوەی کە visual pollution بەس ریکلامی سەر جادەکانە. زۆر بەداخەوە لەگەڵ ئەوپەڕی ڕێز و خۆشەویستیم بۆ هەموو شەهیدانی کوردستان لەسەر جادە ڕێگەکان ڕۆی تۆ بۆ سەیرانگایەک کەچی سەیرەکی ڕاستە یەک ڕاستە دنیا ڕاستم هەڵبەتە هەڵبەتە من هەڵواسراوە. من وەکو ڕۆژنامەنووسێک پلانمانە بەرنامەیەک بە تایبەت لەسەر ئەوە بکەم ئەمە یەک قەوسی لەم بەرنامەیە گەر یارمەتیم بەن ئێوە بینەران باسی ئەوە بکەم من بەر لەوەی وەکو ڕۆژنامەنووسێک قسە بکەم وەکو کوڕی شەهیدێک قسە ئەکەم لەبەرئەوەی کە ڕەنگە تۆزێ نازم زیاتر بێ لە ڕۆژنامەنووسێک چونکە باوکم شەهیدە من یانی خۆڵی بەرپێی هەرچی شەیدانی کوردستانم یانی من بۆ خۆم وەکو کوڕە شەیدێک جگە لە وەکو ڕۆژنامەنووسێک بەڵام بەداخەوە لە کوردستانە فەرق و فروق لە ناو شەیدەکانی شاکرێت ئەو شەهیدەی کە سوکاری دوو دینار لە گیرفانیا بێ فلێکسێکی بۆ هەڵەواسێ و لەسەر جادەکە دای ئەنێ و بە دڵی خۆی و کەسیش ناتوانێ بڵێ بڵێ دایمەنێ و ئەو شەهیدە قوڕبەسەرەی کە سوکاری نەبوو نەدار بێ ناوی لە کوولەکەی تەڕیشا نامێنێ جا قسەکە ئەوەیە تکایە لایەنی پەیوەندیدار کە ئێمە خەریکی دروستکردنی بەرنامەیەکی تێروتەسەلین لەسەر ئەو بابەتەی جەنابت باست کرد یانی یا ئەوەتا لە کوردستانا با دیواربەندێکە بێ لە هەر شارێک من وەکو کە باوکم شەهیدە ئەگەر میوانێکی بیانیم بێ بڵێم بڕۆ دیواربەندی شەیدانی سلیمانی سەیر کە ژمارە ئەوەنە باوکی منە نەگەوەی ئەگەر پارەم پێ بێ فلێکسێکی بۆ هەڵواسم و بە حەدیقەیە بکەم بە ناوێ و پردێ بکەم بە ناوێوە و ئەگەر پێشم نەبێ ئیتر لە ناوی لە کوڕەکەی تەڕیشا نەمێنێ هەڵبەتە ئەوەش دیاردەیەکی ترە سوپاس کە یعنی support ێ کردین چونکە بەرنامەیەکی تێر و تەسەلی لەسەرەکەین لەسەروی کە بەداخەوە لە کوردستانە بۆ شەیدانیش فەرقەیە دەست خۆش. کاک ڕاستی دووبارە بەخێر بێی تۆ گەنجێکی دەستڕەنگینی و جێدەستیشت دیارە بە دیزاینەوە لە کوردستانە بە تایبەت لە سلەیمانیش ڕاشکاو بۆی ئەم دیاردەی ئێمە باسەکەین تۆزێک دوور کەوتینەوە بەڵام. هەمیشە گفتوگۆکەمان هاوڕێیانە و یانی ئەوەیە ئەم دیاردەی ئێمە باسیەکەین تۆ دیزایانی باڵەخانەیەکی با بڵین ئاواکەی تر جوانە یان ناشرین لە تەنیشتی ئەم باڵەخانەیە flex ێک هەڵواسراوە نووسراوە مریشک فرۆشی فڵان هەڵبەتە ئێمە باسی ئەوە ناکەین خوا نەخواستە ڕزقی کەس ببڕین و لەسەر ڕزقی کەس قسە بکەین بەڵام ئێمە باسی ئەوە ئەکەین هەندێ شتێ موڵکی گشتیە هەندێ شتێ تۆ نابێ لە پێناوی بەرژەوەندی شەخسی خۆتا تەڕ وشک بەیەکەوە بسووتێنیت و ئەم شارە بۆ خۆت بەکار بێنی وەکو ئەبینرێت بەڕاستی کاریگەری هەیە یعنی ئەم بابەتە ئەوەی ئەهێنا ئێمە بەرنامەی لەسەر بکەین وەکو خانم وتی زۆر کەس تا ئێستا شەر تۆزێک گاڵتەی بە عەقڵمانەکە لەسەر هەندێ بابەت ئێمە بەرنامە دروست دەکەین بەڵام دێڕێکی بەختیار هەیە ئەڵێ بەختیار عەلی هەیە ئەڵێ ڕۆژێک تێگەن باز لە چ کاولەیەک ئەکەین یانی ئێمەش ڕۆژێک ئەو بینەرانەی کە گاڵتەی بە عەقڵمانە تێگەن کە باسی چیەکەین ئەم وڵاتە تەنها هەر نەوت و سیاسەت نییە هەتا ڕۆشنبیری تاک بەرز نەبێتەوە سیاسەت و نەوت و هەموو شتەکان لەم وڵاتە لەوەی هەیە باشتر نابێت. جا. زۆر سپاس بۆ ئەم میوانداریە سپاسی بەخێراتنی میوانە بەڕێزەکانیش ئەکەم بە دڵنیایەوە من ئەتوانم بڵێم ئەم چەمکە دواش کەوتوینە باسکردنی و ئەوە پێشتر ئێمە چەند ساڵێک لەم و پێش لەگەڵ بەرەو پێشچوونی کوردستان و شارەکانی کوردستانە ئێمە ئەم مەوزوعە بروژێنەرە ئێستەش هەر نەچوە بچێ و چەمکێکی زۆر گرنگە لەبەرەوەی کۆمەڵانی خەڵک هەمووی ئەیبینن و من وەکو شخصێک کە لەم شارەیە ئەژیم و گەشتارێک و گەشتارێکێک تە ئەم شارەوە مافی خۆیەتی کە کۆمەڵە دیمەنی جوان ببینێ کە شارێکی پێشکەوتوی وەکو سلێمانی و هەولێر و ئەوانە ئەبینین لەگەڵیا مەنزەرێکی جوان ببینێ چەمکی هەڵواسینی قەتعە و ئیعلانات و بیلبۆرد بەڕاستی چەمکێکی زۆر مهمە کە چ لەلایەن ئەندازیاری تەلارساز و مصممی حەزەڕی با بڵێین پلانسازی شار و هەروەها ئەو کەسانەی تایبەتمەندن لە graphic design ە پێویستە بە هەرسێکیان بەیەکەوە هەریەکەو بەپێی تایبەتمەندی خۆی کە graphic designer ەکە بەپێی تایبەتمەندی ڕەنگ و سەلیقەی خۆی ئەندازیارە تەلارسازەکە بەپێی پەیوەنداری ئیشەکە و لە دوای ئەوانیش پلانسازی شار لەسەر مستەوای شارەکە ئەبێ ئەم سێ کەسە قەراری لێ بن چ ئەمە لەلایەنی پەیوەندیدارەوە بێ چ لەلایەن ئەو کۆمپانیاوە بێت کە هەڵەسێ بە دروستکردن و دانانی ئەم قطعانە. لە هەموو وڵاتێکا ئەبینی ئەم بیلبۆردانە بۆتە هۆی ئەوەی کە شوێنێک پێش بخا، شوێنێک جوان بکا. نموونەیەک بۆ ناچیتە تایم سکوێر لە نیویۆرک بە کۆمەڵە قطعەی ئەلکترۆنی کە بیناکان خەڵک هەر نایناسێتەوە نایبینێ بە کۆمەڵە قطعەی ئەلکترۆنی شارەکەی جوان کردو ئەو مەنتقەی جوان کردو توانیم بڵێین تا جادەکەی پێش ئەم بەناوبانگ نەخۆشیە کردووە یان. جادەکەی زۆر بەناوبانگ کردو یەکێکە لە قەرەباڵغترین جادەکانی با بڵێین نیویۆرک. ئەبینین لە بورج خەلیفە تەنها بە کۆمەڵە قطعەی ئەلکترۆنی بینایەکیان چەند ڕازاناتەوە ئەگەر ئەم قطعە ئەلکترۆنیە وجودی نەبوایە لەو شوێنە هەر بینایەکی جامدی مردوو ئەبوو بەڵام تەنها بە دروستکردنی کۆمەڵە ئەی لە ڕەنگ و کوردستان نەخشانە flex چی لە لە چی لە کوردستانا بە حاڵی عەکسەوە با بڵێن چەند مشکلەیەک هەیە لەسەر چەند مستایەک ئەبێ باسی کەین یەکێک لەوانە وەکو مامۆستا وتی لە ناوجەرگەی شارا لە old town ا ئێمە ئەبینیت ئەم بینا کلتوریانە هەیە بینایەکی جوان سە ساڵە ماوەتەوە دوو قطعەی ناشرینی پێوە ئەکرێ هەریەکەو بە حەجمێ هەریەکەو بە ڕەنێک هەریەکەو بە مەوادێک کە تۆ هەر بیناکەو بیر ئەچێتەوە یانی زەوق و سەلیقەی ئینسان تێک ئەچێ حەز ناکا بچێ بۆ شوێنە یا ئەو شەقامە کۆنەکانی ناو شار ئەچی حەزەکەی پیاسەیە بکەی ئەو هەموو قطعەیە بۆنە لە بینایەکی 200 مەترا 20 قطعەی دکتۆر باشە و کاک چی و چی ڕاستی کاک ئەبینیت ڕاستی بەپێی جەنابت یانی هەموومان کەم تا زۆر دەرەوەی کوردستانمان بینیوە کاک زەردەشت ببورە ئەمەوێ زۆرترین گوێگرتن هەبێت لە برۆی قەرار لای جەنابتە و لە کۆتایی بەرنامەکەشا ئێمە ئەو ڤیدیۆیانەی کە باسی ئەکەین کۆمەڵێ شوێنتان پێڵین کە ئیتر خنکاوە لەوە بۆیە یانی ئەمەوێ تۆ گوێ بگری وەکو حکومەت و لایەنی پەیوەندیدار و ئەو ئیشانەی کە ئاکرێ دوایان بەرنامەی ئێمە وەکو کوردستان 24 گرنگی پێین بۆی کە دیاردەکە بەرەو ئیتر بەرەو لە جیاتی بەرەو هەڵکشان بێ بەرەو داکشان بچێ قسەکە ئەوەیە حەجمی یانی با بڵێن قەبارەی ئەو لەوحانە ئەو بانگەشانە با بڵێ زەرور مەسەلەن بۆ نمونە من لە دەرەوە شەریکەی BM م بینیوە یانی شەریکەی BMW شەریکەیەکی ئەوەندە گەورەیە یانی سەر و دەری دیار نییە بڕوام پێ بکە لەبەر دەرگاکە قوتعەکەی ئەتوانم بڵێم مەترێک نەبوو یانی مەتر بە 50 سانتیمێک نەبوو نووسرا بوو ئەمە فڵان شوێنە هەر شەریکەی BMW Mini Cooper بوو showroom ەکەیان بوو یانی شوێنێکی ئەمەندە گەورە بوو جاری هەر بڕوا داشی نانێن قطعەکە. بڕوام پێ بکە قوتعەکەی یانی مەترێک نەبوو کاک سەردەشت ئیتر ئەمە بۆ بۆ هەموو شوێنەکانی تر بۆ زۆربەی شوێنەکانی تر مەسەلەن ئێ بۆ لە کوردستان سەیر سەیرەکەی دوکانێکی مۆبایلە مەسەلەن مەتر بە سێ مەترێکە قوتعەکەی سەری هەژدە مەتر بەرزە یعنی ئەمە ئەمام ئەقڵە تەندروستەکە تا قوتعەکە گەورە بێ سەرنج زیاتر ڕاکێشی قوتعەیەکی ڕەنگاوڕەنگ کە هەر نازانی چی بخوێنیتەوە من هەندێک جار مەسەلەن پیان وتم بۆ نمونە فڵان دوکان یعنی قوتعەکە ئەوەنە گەورەیە ناوی ئەوەندە ناوی لەسەر هەر نازانی یعنی هەر بوو ناخوێنێتەوە کارەوە یەنی ئەم شتە مەرجە ئیتر قوتعەکە گەورە بێ و flex ەکە ئیتر هەرزانەکەی وابزانم مەتری نازانم بە چەنە چوارچێوەیەکی ئاسن و لایلۆنێکە پێوەی نێن و هەڵیەواسن یانی ئەمە. تەواوە ئەگەر قوتعەکە گەورە بێ ئیتر چاوی بینەر چاوی فرۆشیار و شت زیاتر ڕاکێشێ. دڵنیایە بە پێچەوانەوەیە یانی لێرە مشکلەکەوەیە دوو دوکانی مۆبایل ئەبینی وەکو جەنابت ئەڵێی ئەیکا بە منافەسە ئەمیان قتعێکی گەورەتر ئەڵێ بۆی مشتەرێکی زۆرتر ڕاکێشم لە وڵاتان بە ئیبداع کردن لە قتعەکانە لە بیلبۆردا بۆنە لە شوێنێکی زۆر جیاواز دای ئەنێ یەک دوو ڕەنی زۆر تایبەت بەکارئەنێ یان پەیامێک ئەیا پەیامەکە تەواو ناکات بە شێوێ لە شێوەکان ئیبداعێکە لەم قتعەیە بۆ ئەوی خەڵک زۆرتر ڕاکێشێ بۆی پرسیارە لای خەڵک دروست بێ یانی خەڵک وای لێ هاتووە وردە وردە ڕایە لەگەڵ ئەم شتە ناشرینانە چاوی یانی ئیستیعابێکا ساڵێ دوان سیان ئیتر وای لێ ئێمەش تەنانەت وەکو ئەندازیاری تەلارساز لە دە کەسا یەکێک هەڵوێست بۆ ئەوە ئەکا و پێی ئەوترێ کە ئەم شتە ناشرینە کە خۆی هەموو بینایەک و جەناب وتێ ئەسڵەن بینا ئەبێ وەکو لۆگۆ بێ کە بینایەکە دروست کرد بە شێوەیەک دیزاینی کەی کە پێویست نەکا قتعەیە بنووسی خۆی با بڵێن هاوار کا بڵێ من فڵان بینا فڵان وەزیفەم هەیە یاخود قتعەیەکی بچووکی بۆ دابنرێت قتعەیە کە شکڵی بیناکە باشە تێک ئەوە نەیە. ئەوە ئەوە بە کێشە ئەزانی کە وردە وردە یانی ئێمە لە زۆر بوارە کاک زەردەشت خانم باسی ئەو شتەمان کردووە کە بەداخەوە خەریکە زەوقی خەڵک بە گشتی تێگەچێت یانی بینینی خەڵک تێگەچێت گوێ گوێی خەڵک تێگەچێت تامی خەڵک تێگەچێت یانی ئەمە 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 دیاردەیەکە ئەوە کە زۆر دیاردەیەکی یانی لە مشکلەیە. کوردستانا بە تایبەت لەم مەنتیقانەی ئێمە زۆر زۆر باوە یانی سەیری کە 20 ساڵ پێش ئێستا خەڵک گوێی لە چ گۆرانیەک و مۆسیقا گرتو ئێستا خەڵک گوێ لە چی ئەگرێ هەڵبەتە باسی ئەوە ناکەم ئێمە کەسێکی دواکەوتوخواز و ئەوە بین بەڵام لە کۆتاییا ستاندارد ستانداردە یانی ئەو شتانەی کە ئیتر خاوەنی چێژە چێژە مەسەلەن ئەمڕۆم بەرنامەیەک کە تۆمارەکەین شەجەریان لە ئێران مرد بەڕاستی یعنی حتا ئەم دقەی کە مردیش و پێم وابێ نزیکی هەشت نۆ ساڵێکە شەجەریان هیچی نەوتو هیچ گۆرانیەک و هیچ مادەیەکی تازەی نییە بەڵام سەرباری ئەو هەموو گۆرانی بێژە ڕاقیە تازە جوانەی کە یەت بەڵام شەجەریان هەر لە شوێنی خۆیەتی بەڵام بەداخەوە تەزەوقی خراپی خەڵک لە کوردستان گەیشتۆتە شوێنێک کۆنەکان و کلاسەکان خەریکە نامێنن یانی ونەبن لەبەروی کە وەکو جەنابت وتت یانی گوێی خەڵک تێک چووە یانی نازانێ گوێ لە چی بگرێت تەزەوقی خەڵک تێک چووە ئەوی جەنابیشت باسێکەی گەر ئەم ئەم شتە وا بڕوا چاوی خەڵک بەوە ڕابێت کە فلێکسێکی ڕەنگاوڕەنگی ناشرینی چوار بە پێنج نەبێ نەیبینێ تۆ گاڵتەی لە ئاقڵەیە دیزاینێکی جوانی بۆ بکەی لەسەر بیسی سانتیم بڵێ کاکە قوتعەکەت بە بەم شتە بەڕاستی جا ئەمە ترسی هەیە؟ ئەمە ترسێکی زۆر زۆری هەیە کاک دەرون یانی ئێمە خۆمان کە ئەڕۆینە دەرەوەی وڵات و وینەوانێ یاخود کە گەشتیارێک ئەبینی و ئەناسی دێتە شارەکە و یەکەم شت چی ئەبینێ بۆنە لە جادەیەکەوە داخڵ ئەبێ ئەم هەموو وێنەی شەهیدە باڵن هەر یەکە و بە حەجمێک ئەبینێ بەعزێکیان دڕاوە بەعزێکیان ئاسنەکەی ژەنی کردووە ئەوە ئەبینێ کە لە جیاتی ئەوەی ئەمە مۆنۆمێنتێکیان بۆ بکرێ بکرێتە شوێنێکی حەوانە و شوێنێکی ڕاقی و جوان کە خەڵک بچێ ڕەسمی لەگەڵ بکرێ کاتێکی تیا بەسەر بەرێ دواتر یەتە ناو بازاڕ یەتە ناو شارەکەوە بۆ نە قطعە بینێ بە قەی بیناکە خۆیەتی ڕێک بە قەی بیناکە ئەم قطعەیە بۆی مەسرەف نەکا لە بیناکەیا چۆ قطعەیەکی زۆر گەورەی کردووە وەک وتم ئەمە ئێمە وردە وردە خەریکە هەستی پێ ناکەین من ئەوەش گوێم لە کارەساتە گوێم کە لەوە هەستی پێ بووە گوێم نەکەین. لە خاوەن موڵک بووە بەڕاستی کاک زەردەشت وتوێتی وتومە ئەم ئەم ئەمە چییە یانی ئەمە ئەم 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 قوتعەیە چییە وتوێتی کورە و قەراغی لەبغا بوایە بۆیاخم کردایە بیرم کردۆتەوە فلێکسەکە لەوە هەرزانترە و کابرای ساحێب فلێکسیش مانگی ئەوەنە مایەتە یەعنی ئیسفادەیەکی مادیشی لێ هیچ ئەکا. هیچ حسابی بۆ ناکا کە ئەم زەلامە ئەم بینایی لە ناو سیستەمایە خۆ شار سیستەمە بەراستی بەدڵنیایەوە. هەچ کەسێ هەستێ شۆستە داگیر کا و لای بیناکەی ئەوە بکات ئەوە بکا قابیلە بە چی ئەگەی کاک زەردەشت متەفیقی لەگەڵ ئەو قسانەی کە کرا؟ بەڵێ. جەنابت جگە لەوەی کە پۆستێکت هەیە لە شارەوانی سلەیمانی پیاوێکی بە ئەزموونیشی لە ئیشەکەتا بەڕاستی و سەروەختێکی زۆرە لەناو ئەم ئیشایت بەڕاستی و هەر جەنابت بەوا ڕاگەشتووی کە چەندین سەرۆکی شارەوانی لە سلیمانیا گۆڕاوە جەنابت هەر لە شوێنی خۆت بوویت و لە هەر یەکەیان ئەزموونێکت وەرگرتووە شتێکی باشتان کردووە شتێکی خراپتان کردووە کە هەنگاوی دواتر بەرەو ئەوەتان کردووە ئەم بابەتە ئیتر ئەوە تا مەسەلەن ئەندازیارێکی گەنج ئەڵێ ئەمە خەتەری هەیە چونکە ڕاستیشەکە مەسەلەن ئەگەر چاوی ئەم خەڵکە ڕابێت بە بینای ڕەساسی ڕەساسی ئیتر پاک نابێتەوە چاوی وا بە ئاسانی سەر بۆ نمونە کۆمەڵی توێژینەوە هەیە لەسەر گڵۆپی سپی لە بڕی لە ڕابردووی ئەم منتیقایە هەمیشار گڵۆپی شیریمانە بۆ گڵۆپی سپی هەبووە هەتا ئێستاش ئەتوانم بڵێم نیوەی خەڵک بۆ سەرەوە چاوی ڕاناتۆ لەگەڵ گڵۆپی زەردا بۆشەوە هەر ئەڵێ گڵۆپی سپییان مەبەستەکە ئەوەیە یانی کە خەڵک ئیتر لەمە زیاتر چاوی ڕاهاو بە فلێکسێکی هەرزانی ڕەنگاوڕەنگ ئیتر ئەگەر دەیان دیزاینەریش بێت و حکوومەتیش پلانی جدیشی هەبێ تازە قبوڵی ئەو پلانی تۆ ناکات یانی قبوڵی ئەسڵەکە ناکات بەڕاستی چیەکەنەوە ینی پلانی نوێتان یا مەسەەن قسەی تازەتان لەم بەرنمەیە چیە بێت بۆی کە دەستی پێ بکەین بڵێن ئۆخەیش ئەوەی تر تۆزێ چاومان پاک بۆ ینی من ئێستا لە ئێستاوە ینی خەمی ئەومە من زۆر عمودم بینیەوە کە ئاسنەکەیان لێ کردوتەوە ینی گلەیەکیش بۆ تیمەکانی ئێوە. زۆر بە ناشرینی لێیان کردۆتەوە یانی شەڵا هەر پێوەی بوایە مەسەن لەتێ لە ئاسنەکەی پێوە ماوە بە ژەنگەوە لەتێ لە فلێکسەکەی بە ڕەشەباکە ئەیجوڵێنێ یانی کۆسەرێک گەر جوان کۆسەری کەن و شوێنەکەی پابکەنەوە مەسەلەن بۆیاخێکی بکەن لەسەر ساحێب قوتعەکە خۆی ئەو حکومەتن هەموو شتێکتان لە دەست ئەوەی کە ئیعلاناتی ژەڵەواسێ پارە پەیاکە مەسەن چێشخانەیەکە ڕۆژانە پارە بەوە پەیاکە لەبەرەوە زەختی لێ بکەن دەیەوە دە قوتعەت لە دە شوێن لا براوە قوتعەی چوزانم 20 هەزارمان بەرێ بۆی کە شوێنەکەی پاکەین و جوانی کەین بەس پاکرێتەوە جوان کرێ نەک 20 هەزارەکەش. من پێش ئەوەی جوابی وەڵامی پرسیارەکانم بەمەوە لەسەر شەهیدان کە ئەمە سەوەری هەموومانە من خۆشم خاوەنی شەهیدم برایەکم شەهیدە ڕاستە ئەزانم هیچ شەهیدێک بۆ شەهید نەبووە وێنەی هەڵواسێ لەسەر جادەیە بۆ ئەوە شەهید بووە کە خوێنی خۆی بەخشکە بۆ ئەم نیشتیمانە ڕاست بۆیە منیش لە هەمان ڕای جەنابتم هەیە نابێ فەرق و جیاوازی لەگەڵ شەهیدا بکرێ بەڵام شەهید ئەگەر ئێستا خۆی زینو بێتەوە پێی خۆش نییە وێنەکەی لەسەر شەقامێکە دانرێ ئەمە دەیان دەیان شەهیدی سەرکردە هەیە دەیان شەهیدی سەرگرتە هەیە کە یاداشتەکانی خوێنیتەوە ئەوەندە دژی ئەوە بە ڕۆژە لە ڕۆژان ناویشی بێنرێ یانی ئەگەر دەردی جەناب تەڵەی زینوو بێتەوە کە ئێستا پرد و نازانم چۆ چۆ کراوە بە ناوێ ڕەنگە خۆی خۆی یەقینی هەبێ بۆی کە ئەوە لابات بەڕاستی. سەبارەت بە ڕیکلام من حەزەکەم یانی شتێک هەیە با ڕوون و ئاشکرا بێ تەنها سەرۆکایەتی شارەوانی سلێمانی بەرپرسیار نییە یانی ئەی. ئەبێ لایەنی پەیوەندیداریش هاوکارمان بێ بۆ نمونە شەقامەکان ئەبێ بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەماهەنگ بێت ئەبێت بەڕێوەبەرایەتی کارەبا ئەو ستونانەی خۆی بپارێزێت بۆ نمونە خاوەن چێشخانەیەک کە ڕێکلام بۆ خۆی ئەکا، شارەوانی فەرمانگەیەکی مەدەنییە، بە هیچ شێوەیەک بۆی نییە هیچ دوکانێک دابخا بۆ نمونە لەسەر ئەو ڕێکلامە، لەسەر زیادەڕەوی دایخا، لەسەر ئەوەی کەوا بڵێن بۆ نمونە شەقام داگیرکە، ئەمانە ئەتوانێت ئیجراعاتی لە دەست بکا، بەڵام لەسەر ئەوەی کەوا ڕێکلامەکەی نا. و هەروەها ژووری بازرگانی ئەبێت دەورێکی کاریگەری هەبێت لەمانەیە هەم لە شێوازی ناوەکە کە بڵێن لەگەڵ نەریتی ئێمەیا بگونجێت و ئێمە کوشارەوانی کە ئەوەی کە زۆر زۆر مەبەستمە ئەمێ ڕوون بێت ئەوەی کە جەنابە باس لێکرد ئەڵێ سەر بینایەک لەوحێکی زۆر گەورە دانراوە بڕیارێکی ئەنجومەنی وەزیران هەیە لە ساڵی 2016 بە ژمارە 75 هەشتا ئەمە هاتووە ڕسمی پیشەیی داناوە بۆ نمونە گەر ئەو دوکانە مەتری ڕیکلامەکەی 6 متر بێ ئەگەر فلێکس بێ مەتری بە دههزارە ئەگەر زەوی بێ هەفەرقی هەیە ئێستا بەهۆی ئەم سپاندنی ئەم یاسایەوە زۆربەی ئەو کەسانی کە ڕکلامیان هەوە لێکاتەوە یعنی ئەمەش هاوکارە بۆی کەوا زاڵ بین بەسەر ئەم دیاردەواتە ئەو هاوڵاتیە لێکاتەوە لە دوکانەکە یا لە سەربیناکەی مقابل بەو پارەیەنەیە هەندێک ڕکلام هەیە بۆ نمونە ڕکلامی کرێتی بە بینایەکەوە ئەم خاوەن بینایە پارە وەرەگرێت بە دڵنیایی ئێستا بەپێی ئەو یاسا ئەبێ ئەو خاوەن بینایە پارە با بەشێ بەپێ بەو بڕیاری ئەنجومەنی وەزیران بە سەرۆکاتی شارانی سلێمانی تاوان داهاتەکە گەڕێتەوە بۆ ئەنجومەنی بۆ وەزارەتی دارایی ئەمە وای لێکرد تۆزێک کەم بۆ تۆ ئەم دانانی ڕکلامە لەسەر بیناکە. باش ئەی بەسەر عەمودەکانەوە من باسی دایرەی کارەبات کرد یانی چەند بەرپرسێکی باڵای کارەبا بۆی نووسیوم کاکە ئێمەش داد و بێدادمانە جاری وایە یانی ئێمە ئەمانەیە سیانە لە گڵۆپێکا بکەین یانی قوتعەکان بە جۆرێک پیا هەڵواسراوە کە ناتوانین پەیژەکەی لێین. ئێستا من حەزەکەم لێرە داوای لە بەڕێوەبەرایەتی کارەبا کەم ئێستا من شکرم بە قەتعە ئێستا گڵۆپی ڕەنگاو ڕەنگ لەم بەری جادەکەی با بۆ ئەو بەری جادەکە ئەیەنێتەوە بۆ ئەم بەری جادەکە کەسێک پێی نییە کە پێی بڵێ ئەمە خۆی ڕێگە پێدراو نییە یەکەمین ناحیەی خەتەر خەتەرە ئەم کارەبا بۆی هەیە بکەوێت و چێ سەر جادەکە هاوڵاتیەک باشە ئیشی کێیە ئەوە؟ ئەوە ئیشی بەڕێوەبەرایەتی هاتوچۆیە چونکە ئەو ئەو کارەبا ئەپارێزێت شارەوانی پرۆژەی پرۆژەی خزمەتگوزاریە یعنی ئەگە شارەوانی بە دوای زیادەڕی ڕکلام ما بڕوا بە دوای زیادەڕەوی داگیرکردنی موڵکی شارەوانی بڕوا باشە پێت وایە لایەنی پەیوەندیدار لە کوردستانە بۆ ورد بیر لەوە ناکاتەوە خۆ ماشەڵا ئەوەندە مۆزەف و ئەوەندە کارمەند هەیە کە زۆر زۆر یانی. من ئەمە یەک نمونە بۆ جەنابت باس کەم کەرتێکیان ئەو کاتە کاک بەهرۆز پارێزگاری سلێمانی بوو لە هەڵمەتێکا بووین لەسەر مەکتەبێک قوتابخانەیەک نووسرا بوو شۆڤڵ و حەفارە بەکرێ ڕقم تەلەفۆنەکەی خۆشی نووسی بوو خۆی تەلەفۆنی بۆ کرد یەکسەر تەلەفۆنی بۆ گوتی یعنی بە چ قانونێک لەسەر دیواری مەکتەبێک تۆ شتی وا ئەنووسی تەلەفۆنی بۆ کرد و قسەی کرد و یعنی وتی ئەگەر لە ماوەی 24 سەعاتا نەیتە ئێرە و نەیکوژێنیتەوە من سجنت دەکەم ئەم ئیجراتانە وا لە هاوڵاتیەکە کە پابەندی ڕێنماییەکان بێت. ئەتەوێ بڵێی ئیجرائات نەماوە؟ ئەبێ سزا هەبێت ئەبێ سزا هەبێت سزا ئیتر گرتن بێت زۆر سەیرە یانی لایەنی پەیوەندیدار لە کوردستانا هەمیشە من ئەم شتە دووبارە کەمەوە یانی لە هەندێ شتا زۆر زۆر نەرمونیانە کە ئەبێ زۆر زۆر ڕەق بێ لە هەندی شتیشا زۆر ڕەقە کە پێویست ناکا وا خۆی سەغڵەت کە. ئەم دیاردەیە شەر ئاواهیە یانی لە زۆر دیاردا نەرمونیانی و ئەم شلگرتنی قانونە ئەوە نەتیجەکەیەتی کە وای لێهاتووە بە جۆرێک بڵاو بۆتەوە بابەتەکە کە نازانین یانی یانی ئێستا قوتابخانەیەک یاخود فەرمانگەیەکی حکوومەت ئەبێ نەیەڵێت دیوارەکەی بەکاربێت بۆ ڕیکلام یعنی بڵێن ئەتوانێنێ فنون جەمیلە بێت داوا لەو دیوار ئەو دیوارانە بین وێنەی تیا بکە شتێکی جوانی تیا بکە هەموو شارەکە جوانە ڕاست داوا لە سەرۆکاتی شارەوانی سلێمانی بکە ئەو کاتە ڕەزامەندیە ئەم دیواری ڕاگرە جیاتەوەی لێی بنووسێ داگیر کراوە بۆ فڵان کارگە یاخود بۆ بۆ فڵان پێشەنگە ئەگەر ئەوان بێن مەسەلەن داوا بکەن بیکەن بە هەر ئەوان خۆیان وێنە کێشانیانە وێنەیەکی جوانی بکەن وێنەی با شارەکە بێت کەلتوری شارەکەمان بێت. ڕاستە نازانم ئەگەر تۆ لایەنی پەیوەندیدار بی چۆن چۆنی دەسەکەی بە چارەسەرکردنی ئەم دیاردەیە؟ پێش ئەوەی باس لەوە بکەم هەنێک نقاط هەیە زۆر حەزەکەم باسی کەم کاک دەروون یەکێک لەوانە بۆ نمونە ئاسەواری دوایی ئەم visual pollution ە چییە یانی ئێستا ئێمە کە باسێکین تەنها باس لە ڕەنگ و لە دیزاین و لەواکەین کە ئێمە خاوەنی زەوقێکی جوان نین لەو جێگەیە لەو شوێنەیە کە ئیشی تیاکراوە بەڵام لە ڕاستیە ئەمە بۆ مەودای دوورخایەن کاریگەری زۆر زۆرە بۆ نمونە هەندێک لەو توێژینەوانی کە لەم بوارەیە کراوە لە سەیا دەی ئەو کێشە کۆمەڵایەتیانی ناو کۆڵان و گەڕەکانە دروست دەبێ بەشێک لە هۆکارەکان لە سادەی هۆکارەکانی بۆ ئەو pollution ە دروستە بۆ ئەو پیسبوونە بینینە دروست دەبێت بۆ بۆ نموونە هەر ئەو دیوارە ڕاگرانەی کە شارەوانی داینا و مەجموعەیەک شوێن لەسەر شەقامی سالم ڕەسمی لەسەر کرابوو کە دابەزی لەرە و لە جادەکەی ڕاپەڕینەوە بەرەو ناو شار ماوەی لەوم پێش دیقەتم ما هەمووی ناشرین کرابوو هەمووی بە سپرای تێک درابوو ئەمانە خۆی بۆ خۆی ئێمە ئێستا هەستی پێ ناکەین بەڵام جۆرێک لە ڕق و جۆرێک لە جۆرێک لە ڕق و جۆرێک لە background ێک دروست دەکات لە پشتی ئەم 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 کردارانەوە کە جۆرێک لە ڕقی تایە ئەم ئەم تەسەروفانە کە ئەکرێ بەڕاستی لەبەرئەوە سەیرەکەین ئەم شتانە تەنها ئەوە نییە کە ئێمە سەیری بکەین دیمەنێکی جوانمان باتێ بەڵام بێ ئەوەی هەست بە خۆمان بکەین هەر مولاحەزەیەکی تر یانی سەیری ئەو رکلامانە کەن کە لە حەملەکانی ئینتیخاباتە بەناو شارا هەڵەواسرێ ئای من زۆر دیقەتی ئەوان نایەم دوای سێ ساڵ سەیری کە هێشتا پاشماوەی ئەوانی تر نەسڕاوەتەوە دیسانەوە دەست پێکەینەوە گەینە حملەیەکی تری ئینتیخابی و ئەنواع ڕسم و بە هەرچی شوێنە هەیە هەڵەواسرێ مالعیلم ئەوەنی من ئاگادار بم غەرامە دانرابوو بۆی ئەوی کە لە ماوەی 24 سەعاتە لێ نەکرێتەوە، بەڵام هێشتا هەر زۆریشی هەر لێ نەکرابووەوە بەجێ مابوو و ئەو غەراماتانە من قسەم لەسەر ئەوەیە حەز دەکەم ئاماژەش بۆ بم ئەو غەرامەی کە وەرەگیرێ بۆ ژینگە بەکار بهێنرێتەوە تۆ بینایەکت هەیە ریکلامێکی پێ هەڵەواسیت ئەم ریکلامە بەپێی ستاندارد و بەپێی گەری ئەو یاسایی کە دانراوە بەڵام دوایی ئەم پارەیە کە لەو کەسە وەرەگیرێتەوە هی هەر شتی شوێنێکە ئەم ریکلامە پێویستە پارەکەی بەکار بهێنرێتەوە بۆ بواری ژینگە لە سەوزکردنی پارکێکە ئیجباریەکەی بەر دوکانەکەی بەردەمی دوکانەکەی بکا بە درەخت و بە چیمەن و بە هەرچی شێوازێک بێ دیزاینێکی جوانی هەڵبژێرێ بۆ ئەو بوارە ئەگەر من لە جێگەی حکومەت بم یەکەم شت ئەوەی کە تۆ بێ یاسات هەبێ یانی هەموو کێشە و گرفتەکان دایمەن بە یاسا حەلەکرێت و بەو مەرجەی باشە کاک یاساکان زەردەشت وتی جێبەجێ یاسا هەیە یانی خۆ یاساکە یاساکان هەیە ئەبێت جێبەجێ بکرێن بەڵام یاساکان جێبەجێ ناکرێت یانی وەک هەر یاسایەکی ترە جینا یاساکە هەیە و بەپێی یاسا قەدەغەیە کە من قوتعەیەک بەویا بۆ عەمودا هەڵواسم بەڵام جێبەجێ ناکرێت یانی یاساکان پێت وایە جێبەجێ یاساکە ناکرێن زەعیفە؟ زۆرینەی یاساکان لەلای من هەیە وجودی هەیە زۆر جەخت لەسەر مەسەلەی visual pollution نەکراوە بەڕاستی لەوانەیە ئەوە تەنها بڕیارێک بێت لەسەر ئاستی شارەوانیەکان ئیشی لەسەر بکرێت ڕاست. و ئەمە شتێکی تازەیە بە نسبەت ئێمەوە یانی من حەزەکەم ئەوە بڵێم حەتا sound pollution مان هەیە کە هەر تازەیە لای ئێمە ئیشی لەسەر ناکرێ و زەوزایی کە تۆ تیایا ئەژیت و ئێستا من و تۆ هاتووین بەرنامەیەک لێرا تەقدیمەکەین بە نسبەت وڵاتی ئێمەوە ئەم بابەتە تازەیە، پێویستە یاساکان زۆربەیان پێویستیان بە هەموارکردنەوە هەیە و ئەم یاسایانە ئەبێ دەستکاری بکرێنەوە، هەموار بکرێنەوە بە گوێری ئەو عەسرە و بە گوێری ئەو فەترەی کە ئێمە پیایا تێئەپەڕین، یاساکان ئەبێ دەستکاری بکرێن، یانی ناکرێت تۆ ئەم لە چوارچێوەی یاسایەکا ئەمێنیتەوە کە بۆ 20 ساڵ پێش ئێستا شتێک بووە بەس ئێستە دەستکاریکردن و گۆڕانکاری تیا هەیە. و ئەبێت ڕاستە 20 ساڵ پێش ئێستا flex هەر نەبوو یانی بەو flex جۆرەی کە نەبووە ئێستا هەیە هەر بالضبط نەبوو نیە کاک ڕاستی؟ جا تۆ سەیری کاک دەروون یەک شتی مولاحەزەیەکی تری زۆر سەیر و سەمەرە کە من ئەیبینم جگە لە مەسەلەی دوکانارەکان ئێستا سەر جەزرە وەسەتێکانی ناو شەقامی مەلیک مەحمود یەعنی ڕیکلامی سەیر بەس بۆ خواردن ئەکرێ ڕاست. دەبەیەکی داناوە دیعای زەیتێک بۆ ئەکات یەعنی ئەم ڕیکلامانەی کە لە وڵاتی ئێمەیا هەیە حەتا بۆ ڕاست. بەروبوومی ناوخۆیی نییە حەتا ئیش ناکا لەسەر هەموو لایەنەکان لەسەر ڕۆشنبیرکردنی ڕاستە کاک ڕیکلامێک نییە بۆ زەردەشت بە کتێبێک. بە چ موافەقەتێک ئەو ئەوانە ئەو ڕیکلامانە ئەکرێت یانی ڕاستەکا سەیرەکەی شۆستەیەک ڕێک بە پی پانی شۆستەکە یەک قوتو دانراوە نا ئەمە شۆستە قوتوی نا ئەوەی کە بازیەکە بلوارە جەزری وەسەتی بەینەکان بلوارەکان باوە. بلوارەکان ئەوەی ئێمە وەکو ئاماژەم پێیا کردومانە بە چوار زۆنە بڵێن ئەو بڵێن سەر شەقامی مەلیک مەحمود بەر کۆمپانیایەک کەوتووە هەم بڵین چوارچێوەی داناوە بۆردی داناوە بۆ ئەوانەی کەوا بڵێن بێ ڕیکلام کە. لە هەمان کاتا هەنێ کەس هەیە بڵێن کاڵاکەی بەو شێوەیە ئەکا لەگەڵ کۆمپانیا ئیتیفاقەکە کە ئەو شێوازە دانێ وەکو شارەوانی ئێمە خۆشمان ڕەخنەمان لەسەر ئەو شێوازی ئەی بۆ گوێتان لێ ناگیری؟ بانگ کراون بەڵام یەک شت هەیە کاک مەسەلەی بلوار خۆی ئەبێ لە U-turn ا تۆ هیچ شتێک دانەنێی چونکە U-turn ئەگەر بێت بۆی کە ئەو دیو ببینی بۆی هەتا نابێ نەمامیش بڕێنی بۆ هیچ کە ئەبێتەوەی ڕاست کێشەی بڵین هاتوچۆ بەڵام ئەمانە لای U-turn ەکانانی لەم لاترن بەڵام ئەو کەسی کە یە ئەو ڕێکلامەکە نایە بۆ شارەوانی لەگەڵ ئەو کۆمپانیا اتفاقەکە کە ئەمەی بۆ دانێ بۆ مایک بۆ مانگەکە بۆ دوو مانگە ینی کاتی باش ئەجنا خۆی ئەبێ زیاتر بۆردەکان بەکار باش کاک ڕاستی تۆ گەر حکومەت و لایەنی پەیوەندیدار بی چۆن دەسەکەی بە چارەسەرکردنی ئەمە ینی ئەو پاکردنەوەی ژینگەی بینینی خەڵک چۆن دەسی پێ کاک دەرون هەر بینایەک چ تیجاری چی سەکەنی وێ با بڵێن با زیاتر ئێمە باسی بینای تیجاری کەین چونکە لە ناو گەڕەکە ئەم دیاردەیە کەمتر بوونی هەیە ڕاست. هەر بینایەکی تیجاری کە دروست دەکرێت سێتێکی موفەسەڵی بۆ ئەکرێ و تەقدیمی هەم سەندیکای ئەندازیاران ئەکرێ هەم شارەوانی ئەکرێ سەرۆکایەتی شارەوانی ئەکرێ ئەم سێتە کامل تەفاسیلی ناوەی تیایە و یەک دوو ساڵیشە دیزاینی دەرەوەی بیناکە داوا ئەکرێ کاتێک ئەم داواکردنە ئەبێ مەبەستێکی لە پشتەوە هەبێ کاتە تۆ ئەبێ ئەمە هەردوو ئیحتیمالەکەی هەبێ ئەگەر ئەم بینایە جوان بوو ڕێگەی پێ بیرێ ئەگەر ئەم بینایە لە هەر لایەنێکەوە جوان نەبوو مەوادەکانی باش نەبوو quality نەبوو ئەبێ ڕەفز بکرێتەوانێ بەڕای من ئەوە بۆ شارانی زۆر ئاسانە کە بتوانێ ئەمەش داخڵی کا کە تۆ ئەم بینایە ئەکەی قتعەکەی لە کوێ دائەنێی چونکە لە دیزاینی تەلارسازیە دیزاین کردنی باشە کاک قتعەی ڕاستی بینا ڕاشکاو بە ڕاشکاو بەڵێ. بە یانی ئەو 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 تیمەی کە لە ئەندازیاران لە سەندیکان و ئەوەی کە approve ی یانی ڕەزامەندی ئەیەن لەسەر ئەو نەخشانە هەم لە ڕووی دیزاینی دەرەوە هەم لە ڕووی دیزاینی ناوەوە کەسێکن کە ئاگایان لە سەردەم بێ کەسێکن ئاگایان لە دیزاینی سەردەم و دیزاینی شارستانی تازە بێت یعنی ئەوەی کە منەی بینم خۆ یعنی چوزانم من ماڵی نەنکم لە 19 و دروستمان کرد بڕوام پێ بکە هەر بەو خەریتەی ئێسا 500 ماڵی ترێ پیشانی ئەم لێرە ینی بیرمە منە و کاتە بردمان بۆ سندیکا لە سندیکا ئۆکەیان ناو یعنی ئێستا هەر بەو دیزینە کە 20 ساڵ تێپەڕی و 22 تا ساڵ تێپەڕیەوە بەسەریا هەر عینی دیزین خانووەکرێ لە سلەیمانیا و کەس بیر لەوە ناکاتەوە لە تەنیشتی گەراجێکەکرێ و سەر گەراجەکە قوتعەیەکی پێوەیە و پلیکانەیەکی خانوویەکی قەبز دروست ئەکرێت چڵ لێداری تیا نییە و ئۆکەی ژێنێم لەم ڕوانگەیەوە من ئەڵێم ئەمە بابەتێکی ترە لەم ڕوانگەیەوە من ئەڵێم یعنی ئەو کەسانەی کە لەوێن کەسی کەسێکن کە نیەتیان هەبێت کە وێنە و وێنیانی ژینگەی بینینی ئەم شارانە لە هەولێر لە سلەیمانی لە فلان لە فیسار جوان کەن ینی داکۆکیەکەن لەسەر شتێک کە ناشرین بێ بڵێ نابێ بکرێ ئەدوایی کۆڵی لێن ئەڵێن کوڕت لیگەڵە دەی کاک دەرون ئێمە یانی لەم وڵاتە مشکلەی ئەومانە هەموو کەسێ بە تەعین بوون با بڵێن ئەچێتە ئەو پۆستەی کە هەیەتی لەوانەیە حەزی لێ نەبێ لەوانەیە تاقەتی ئیشەکەی نەبێ ینی مشکلی ئێمە لە کەرتی تایبەت و لە لایەنی حکومی لە هەموو لایەنەکان نەک تەنها ئەندازیاری ئەوێ ئەو ئەندازیارە لەوانەیە تەنها کاتی مۆزەفەکەی پڕکاتەوە بڕاتەوانێ لەوانەیە لە سا یانی هەموو زۆرەکانی تیا هەیە لێ هاتوو زۆر بە جدی ئیشەکە وەرەگرێ هەشە کۆمەڵەکە تەنها کاتی خۆی پڕەکاتەوانێ و تاو لەوانەیە زۆر هەندێکیشی نەچێتە ئەو تاقەتی سەرێشەی وردەکارییەوە. نییە ئەڵێ کورە ئەمە بیزەبت بۆچی چونکە بکەم؟ لەلایەکەوە خۆی ئەکا بە دوژمنی کۆمەڵە خەڵک لەلایەکەوە خۆی ئەکا بە دوژمنی مراجع لەوانەیە کۆمەڵە ئیشکالات دروست کا کە ئەتوانێ وا نەکا و بێ سەرئێشە و ئیشەکەشی دەوامەکەشی باشە تەواو کە چۆن و ئەم شتە موشکیلەی حەلە بێ نابێ. کاک ڕاست یانی ئەوە ئەو ئەو جومگەیە خانم لە کاک زەد یانی لە زۆربەی جومگەکانی ئەم وڵاتە هەیە ئەم مۆزەفی لێخوڕینی ژیانە بەڕاستی یانی هەندێ جومگەیە جومگەی حەساسە یانی کاتێک کە باڵەخانەیەک لەویا دروست دەکرێ ڕەنگە تا سەد ساڵی تر هەر باڵەخانە بێت تا سەد ساڵی تر لوتی ئەم باڵەخانەیە بە خەڵقا بتەقێ و بیبینێ یانی بۆ لەسەر دەستی کۆمەڵێ مۆزەف کە مۆزەفی کاربەڕێکەر شتێکی ناشرین ئینتاجە بێ شتێک ئینتاجە بێت کە چوزانم فەرعێکی تەسک ئینتاجە بێت یعنی بۆ بۆ ئەم شتە بەچی حەلە بێ ینی بەچی چاگە بێ ینی زۆر عیبەیە بەڕاستی سەیرەکەی کۆمپانیایەک جوانتر دیزاینی خانووبەرە بکا وەک لە حکوومەت یانی کۆمپانیایەک چوزانم رەئزمالی کۆمپانیایەک ئەبێ چی بێت یانی ئەم کۆمپانیایە کۆمەڵێ گەنج ێنێ و سەیرەکەی دیزاینی ئەم کۆمپانیایە جوانترە لە دیزاینی حکوومەت یەکەیەکی نیشتەجێبوون حکوومەت دروستی کا بە عەقڵی هەشتاکان دروستێکا قەراغکەی هەر بەر دەکات و مەحاجەرەی ئاسن و نازانم چی و چی بەڵام کۆمپانیایەکی مۆدێرن دروستی کا هەر حەزەکەی سەیری کەی یانی ئەم شتە کەی چارەسەرە بێ؟ ئەمە توانین بڵێن یانی مجتەمەعەکە هەمووی بەیەکەوە پێشەکەوێ یانی دایمە لە هەموو وڵاتانە بۆنە لە ئینگلتەرا لە ناو لەندەن بینایەک لەبەروی شکڵی ناشرین بوو تا پانزە قاتیش دروست کرا بوو کۆمەڵە ناقد داوایان کرد کە ئەم بینا ئەبێ بڕوخێنرێ یا ئەبێ شکڵی بگۆڕێ ینی ئەمانە نە ڕوخێنرا؟ کەس نە کەسانی کاربەدەست بوون شکڵی گۆڕا دواتر و بیناکەش مەوجودە و کە شکڵی گۆڕا و کۆمەڵە ناقد تەنانەت لە لاپەڕەی یەکەمی اه، جەریدەکانی لەندەنا بڵاو بۆتەوە خۆم بە چاوی خۆم بینیومە کە زدی ئەم بینایان کە شکڵی لەندەن ناشرینەکا کۆمەڵە کەس خەریک بووبێتەوەی کە خۆپیشاندانی لەسەر کرێ بۆ هەچ کەسەو هەست بە مەسئولیەتەکا کە ئەم کەسانە کۆمەڵە کەسی ناقد بوون نە کاربەدەست بوون نە لە هیچ لایەنێکی پەیوەندیدار بوون ئێمەش هەر یەکەو لەلای خۆی ئەبێ هەست بە مەسئولیەت کا من وەکو ئەندازیارێکی تەلارساز مامۆستا وەکو یەکێکە لە چالاکوانی بواری ژینگەیە کاک زەردەشت هەر لە لایەنی پەیوەندیداری خۆی ئەبێ ئێمە نەهێڵین ئەم شتانە بکرێ ئەبێ وەکو جەناب باسی کەین قسەکە ئەوەیە یەک قەوسم بەرێ لێرە یانی هەمیشە من ئەڵێم هەر با باسی حکوومەت و لایەنی پەیوەندیدار و مەسوول و بەرپرس و بەرپرسی گەندەڵ نەکەین لەم وڵاتە یانی قسەکە ئەوەیە کۆمەڵێک ڕەنگە کاک زەردەشت وردتر ئاگاداری ئەوە بێ لەم شارانەی کوردستانا کۆمەڵێ بینا هەبوو کە ناڕەزایی خەڵکی گەڕەکەکانی لێ هاتە دەنگ کە بۆی کە ئەم باڵەخانەیە بەم بەم حەجمە دروست دەکرێ لە بوومەلەرزەیەکا بڕوخێ یەک گەڕەک دووسێ گەڕەک بە چواردەوری خۆیان خافور خاپوورەکا بەڵام کۆمەڵێ بەرپرس بە یەنی کۆمەڵێ بازرگان بە پشتیوانی کۆمەڵێ بەرپرسی نا بەرپرسی ناشرینی ئەم وڵاتە هەر کردیان و هەر کردیان و هەر کردیان دەرکەوتووە کە چێکی وەرەقەکان ئەکرێ یانی شار دووسایدی بینی دوو شاری ئەم شارانە لە سەردەمی بەرپرسێکا مەترێکی لێ خوراوە یانی مەترێک کەمتر قیر کراوە لەبەروی کە مەترێک دزی پارەی خستۆتە گیرفانیەوە ئێدە ئەو مەترە ڕەنگە ئەگەر ئەو مەترەی لەسەر بایە دەیان و سەدان و هەزاران ڕووداوی هاتوچۆ تیا ڕوونەیات یانی مەجالتە بێ یەیتە ئەم لاوە بۆی کە ئەو سارەیە بڕوو یانی مەبەستەکە ئەوەیە باسی هەرچیەک بکەی بێ باسی بەرپرسی سیاسی و بەرپرسی گەندەڵ بکەی لەم وڵاتە کە من پێم وایە هەنگاوی یەکەم ئەو چاکسازیەیە کە باس ئەکرێت ئەبێ چاکسازی بکرێ بەڕاستی یانی بەراستی وەکو یاسا وەکو ئەوەی کە کاک زەردەشت باسی ئەکا وەکو خانم باسی ئەکا ئەگەر چی کۆن و لاوازیش بن بەڵام خۆ ئەو کۆنەش جێبەجێ ناکرێ یانی خۆ ئەگەر ئەو کۆنەش جێبەجێ بکرێ لانی کەم ئەم قوتعانە بە کەڵەگای هەڵناواسرێ بە عەمودەکان جان. بۆ بینایەک بۆ نە ئێمە کە بینایەک دروست دەکرێ ئەگەر 20 سانتیم چووبێتە پێشەوە ئەم بینایە ڕێگەی پێ نایرێ تا حەدی ڕووخان ئەڕوا ئەم بینایە بە هیچ شێوەیەک ڕێگەی پێ نارێ هەرچۆنێکی بۆ بکەی موافەقەت وەرناگیرێ چۆن وا ورد ئەبنەوە لە 20 سانتیمی بۆ نە بینایەک ئەگەر نیوەی ئەوەش تەرکیز بکرێتە سەر ڕووکاری دەرەوەی بیناکە کە دواتر تەواو ئەبێ و ئەم قطعەیە چۆن و لە کوێ دانرێ و بە چ حەجم و قەبارە و مەوادێ دائەنرێ بەڕای من وردە وردە یانی ئەمە بە ڕۆژ و دوان نابێ بەس لەماوە لە ماوەی ساڵێکا لە ماوەی دوو ساڵا بتوانین کۆنترۆڵی ئەم دیاردە ناشرینە بکەین ئەمەی مشکلەی جەزرە وەسەتیەکان مشکلەی مەدخەلی شار مشکلەی شوێنە کلتوریەکانی ناو شار کە تۆ بینایەکی کۆن ئەبینیت و بە دوو قطعە ناشرین کراوە ئەمە هەمووی ئێمە بەلانی کەم ئەتوانین لە بینا تازەکانەوە کە مۆڵەتیان ئەیرێتێ دەست پێ بکەین ئەم بینایە تەواو بووە okay 3D یەکم بۆ بکە با من بیناکە ببینم چەنێ لە سا چەنی ئەم بینایە تەخسیس کردووە بۆ قطعە و دواتریش کە تەواو بوو ئەم بینایە هەمان لیژنە بچێتەوە سەری بزانێ ئایا وەکو خۆی جێبەجێی کردووە ئایا ئەو چۆن نزبەی پەنجەرە لێک ئەیرێتەوە نزبەی کراوە لە بینایەکە لێک ئەیرێتەوە. باشە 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 ڕێپێدراوە من ئەوەندەی کەی بیستم هەندێ جار مەسەلەن ئەڵێن فڵان وڵات فڵان مادەی لە بیناسازیا مەمنوع کرد بەڵێ. یەعنی ناکرێ بۆ نمونە ئەم فلێکسار مەمنوع کرێ چونکە بەڕاستی ئەم فلێکسە شتێکی زۆر زۆر بێ ڕۆحی ئینتاج کردووە یانی شتێکی زۆر زۆر ئەنوا و ئەشکاڵ ئێستا دیزاین هەیە خۆم فلێکسە پێم وابێ گەر درۆم نەکردبێ لێرە هەر لەم وڵاتانەش بەو لەم شێوەیە وڵاتانە بەکاردێت ئاوا بەڵێ. بەو شێوەیە جینا بڕۆ لە وڵاتانی تر جۆرێکی ترە هەر فلێکسیش بێ بە پەڕۆ کردویانە و جۆرێکی ترە و ینی یعنی هەر لە خۆتەوە جوانیەکی تیا بینی شتێکی ئەو تیا کەسە بینی ڕاکێشێ بۆ یان ئێمە هەر کلیچێکە چەند بە چەند ئەڵێت 20 بە 14 دێڵە دێ ئاوا ئەکا و کلیچێکا و ڕاکێشێ و سفرەیەکە بۆ دروستەکە و اینێ بە پێشی بینا خانم دوا قسەم بۆ بکاتێ چی بڵێی؟ دوا قسەی من ئەمە بابەتێکە پەیوەندی هەمەلایەنی بە هەموو بوارەکانەوە هەیە بەداخەوە هەمان ئەو کارمەندانی کە لە شارەوانی ئیشەکەن هەمان ئەو ئەندازیارە بەڕێزانی کە لە شارەوانی ئیشەکەن هەمان ئەوانن کە من بینی ومنەتەوە هەر لە کۆمپانیایەکە ئیشەکان خاوەنی سەلیقەیەکی جوانن خاوەنی زەوقێکی جوانن بەس لێرە لە کۆمپانیایەکە ئیشەکە بۆ لێرە ئیشێکی جوانەکە لە بری لێرە لە گوێی لێ ئەگیرێت ئەندازیارێک مەشغوڵ ئەکات بە هێنان و بردنی کتابێکی ئیمزاکراو و مۆرکراوەوە یانی چەنەها ئەو خەڕایتانەی جەنابت باسەکەی کەسی ئاسایی خۆی دروست دەکات تەنها مۆرێکی موهەندیسێکی هەیە بەس بۆی لەبەری من مۆرم ناتوانم مۆر بەم لە لە خەریتەکەی خۆم بەس لەبەرەوەی یانی هیچ شتێکی ئیبداعێکی پرسە وابزانم ئەوتۆی گورگانەیە کە تیا بە نییە موهەندیسێکی ئەکەن و. بالضبط بەڵام ئەوەی کە چی ئەبێ بکرێ یاساکان دیسانەوە هەموار بکرێنەوە حکومەت خۆی هەماهەنگ بێ لەگەڵ هەم قیتاعی خاصە و هەم لەگەڵ ئەندازیارەکانی خۆیان مشاوەرەیان پێ بکا لەگەڵ کارمەندەکانی خۆیان لەگەڵ ئەو کەسانەی کە خیبرایان هەیە، تەجروبەیان هەیە، کەسانی شارەزا بێنێتە ئەم بوارەوە، ئەمە سەلیقەیەکی هونەرییە، ئەندازیارییە، ژینگەییە، یانی هەموو بوارەکانە بەیەکەوە ئەبێ ئیشی تیا بکرێت و پەروەردە ئەبێ ڕۆڵی لەم بوارەیا هەبێت، یانی ئێمە ئێستا ئەم شتە ئەکەین مەجموعەیەک کەسێکین هیچ background ێکی بیئیان نییە، ژینگە هیچ نازانن لەسەری، تۆی بە زۆر بە یاسا ئیجبارێکی قطعەکەی بکا بەو قیاسە، بیکا بەو ڕەنگە، بیکا بەو ئاستی هەڵواسینە، بەس تێشی دێنی بەو نازانێت هۆکارە. بالضبط نازانێ بۆ، بەس ئەگەر تۆ پەروەردەو کرد لە ئەوەڵەوە ڕاست. ئەمە تۆ لە داهاتووا. ئەو یەت بەرپەرچی تۆیاتەوە، ئەو یەت ئەڵێت بۆ قتعەیەک هەڵواسراوە بەم جۆرە، ئەو یەت ئیش لەسەر شتێک ئەکا کە ئێستە ئێمە بیری لێ ناکەینەوە ئەو لە داهاتووە بیری لێ ئەکاتەوە. بۆیە من ڕەئم وایە ئەبێ هەموومان ئیش لەسەر ئەم مەسەلە بکەین، بە تەنیا حکومەت نییە، بەڵام ئەتوانم بڵێم ڕۆڵێکی دیاری هەیە لە ناشرینکردنی زەوقی تاکەکانا بەڕاستی هەر لە ڕیکلامەکان هەمووی ڕیکلامی خۆراکە سەیری کە خەڵک هەمووی داڵغی لای ئەوەیە چی بخوا کام برنجە حتا وانەی تەلەڤزیۆن بەداخەوە ئەوەی ڕیکلامەکە بۆ دەستشتنێک سەرێکی چارەکێکە ئاوەکە ڕۆ ئەمە ڕیکلامێکە بۆ چۆن دەست بشوات لە کەناڵەکان ئەیبینم بەڕاستی یعنی من هەموو جارێک کە سەیرەکەم کۆڵێ خەفەتە خۆم کە ئەو ڕیکلامانە بینم ڕیکلامەکان بۆ بەروبوومی ناوخۆیی نین زۆربیان بۆ بەر ساخکردنەوەی بەروبوومی بیانیە بۆ بازرگانیکردن و ساغکردنەوەی ئەو کاڵایانەیە لە کوردستانا ساغەکرێتەوە بەڕاستی یانی ئەمە تا سەر ئێسقان برینارمان هەمووی ئەکا ئەگەر بچینە سەر ئەو یانی بابەتە وردتر بچ باسی حەتتا بکەین یانی هەموو هەمووی ڕیکلامەکانمان هەمووی ڕیکلامە بۆ تیجاریە ورگ ڕیکلامی ئەقڵیمان هەر دیقەتی بە کاک یانی دەرون ساڵی کاک ڕیکلامی دەرون کتێبێک نابینی هیچ ساڵی هیچ یانی تۆ خۆت بەسەر ڕیکلامی جادەیا بڕۆ شانۆگەرییە کۆنسێرتێک هیچی چوزانم تیا نابینی نییە هەمووی هیچی ڕیکلامی تیا نییە برنج و ئێمە بڕوا بکە داوامان کرد لە شارەوانی ئەو ڕیکلامانەی کە لەسەر جادە وابزانم کارەبایین دانرێن بەس بۆ ژینگە با دایبنێین لە هەفتەیەکا شەوێ دوامان بەنێ یەعنی ئەمە نەهێنراین و براین و دانیشین قسەیان لەگەڵاکەین بە پارەیە بە دەقایقە نازانم بە سانیەیە ئێ ئێمە وەکو خۆبەخش نەمانتوانی بۆ نەو ئیشانە بکەین سەیرەکەی تۆ ئەمە وات لێکات ئەها ئینسیحابەکەی لە ئیشەکە واز ڕاست دەهێنیت ڕاست زۆربەی ڕیکلامەکان ئەسڵەن بۆ چاوی شۆفێر زۆر ماندووتە کاکە تۆ سایەقیەکی لە ڕاست. جێگەیەکی زۆر نەگونجاوایە حەتا ڕیکلامە ئەلکترۆنیەکانیش کە دانراون. ڕاستە هەر حسابی من لێرەوە بە بەرێوەبەرایەتی هاتوچۆکانیش ئەڵێم یانی هەندێک قوتعە هەیە کە هەڵواسراوە بەڵێ بەڵێ. سوچی قوتعەکە یانی ئەگەر سەیارەکەت تۆزێ جووت کەی یەک بە یەکسەر جووت ئاوێنەکەت کەی بە لێیە. ئاوێنەکەت لێیە ڕاستە بەڕاستی زۆر ڕاستە. دەسەکانێ خۆش بێ دەستت هیوادارم خۆش لایەنی بێ. پەیوەندیدار گوێ لە تواناکانی ئێوەمانان بگرێت زۆر سوپاس. قسەی زۆر زۆر باشە بۆ کردین و من بۆ خۆم هەم سوودم بینی هەم سوپاس ئەگەر من بەڕێز. لە بری حکوومەت بم وەرەقە و قەڵەمێک هێنم قسەکانت تاقیقەکەم بۆی کە ئەم وڵاتە چیتر لەوەی هەیە خراپتر نەبێ کاک زەردەشت وەکو حکومەت چیەکەی دوای ئەم بەرنامەیە؟ ڕیکلام جارێک بۆ بە چاولێکەری یعنی لەناو هاوڵاتیان ئەوانەی کە ئەی پیشەکاریانە دوا قسەشێ بێ. بەڵێ ئەمە جارێک بۆ بە چاولێکەری ئەبێ هاونیشتیمانیانیش هاوکاری ئێمە بن هاوکاری شارەکەی خۆیان بن ئەم شارە شاری هەموومانە پاک ڕاکردنی و جوانکردنی ئەرکی هەر هەموومانە سەبارەت بە سەر ڕیکلام ڕۆژان شتێکی وت ئێمە لەو بۆردانەی کە هەمانە نسبەیەکمان هەیە شارەوانی خۆیەتی ئەمە دامان ناوە بۆ بۆ نمونە بۆ ژینگە خوانەخواستە پەتایەک ئەبێ ڕێنمایی ئەمانە بەبێ بەرامبەر ئەیرێ بۆ کەسەی کەوا ڕیکلامیکی تیا بکا ڕیکلامەکە بازرگانی نەبێ ئەن شتێ بێ خۆبەخشانە بێ سوودی هەبێ بۆ کۆمەڵگا باش باش یانی چیەکەن ئەوەی بە نسبەت ئەم قوتعە و ئاسن و لایلۆن و سفرەی کە هەڵەواسرێ؟ ئەوەی کە هەڵمەتانی کە بەردەوامە و بەردەوامە بێت و ڕۆژانەش هەیە و ئاوەکو ئاماژەشم پێ شار زۆر گەورە بووە ینی هەموو شەقامەکان ڕیکلامی پێوە ئێمەش و بە تەنیای نانی تۆ فەرمانگەیەک کە ئەم هەموو ئەرکەی لەسەر بێت زایدەن ئەمەش و داگرتنی ڕیکلام و لێکردنەوەشی کارێکی ئاسان نییە تۆ مەجموعەی کارمەندت دەوێت سیارەت دەوێت پەیژەت ئەوێت زۆر جار کرێنیشت دەوێت یعنی ئەمانە هەموو لەسەر ئەرکی شارەوانی بووە و بەردەوامیشە بین و گلەیت لە کێ هەیە بۆی کە لێرەوە پێی بڵێن بۆی کە دەستی پێ بکەن ینی کەم و کوڕەکانتان لە کوایە من پێشنیارێکم هەیە کە ئیشەکە ئاسانەکات هەر شوێنە و بڵین پەیوەندیدارە بە شوێنێکەوە پێویستە ئەوانەی کە ڕیکلامەکەن کوێن ئەون مەطبعەن مەطبع ئەبێ وەزارەتی ڕۆشنبیری ئاگادار یاخو بیکا بە ئەمرێک هیچ مەطبعەیەک بۆی نییە ڕیکلام بۆ یەکێ بکات تا ڕەزامەندی شارەوانی نێنێت بۆ نمونە ئەگەر ها من بزانم لە عامودێکا هەڵێواسێ ڕێگەی پێ نایەم و کاتە مەطبعەکەش بۆی ناکات ڕاستە دەسەکانێ خۆش بێ بابەتەکە لەوە فراوانترەی وادارم لانی پەیوەندیدار ورد گوێی لێ بگرێ بۆی کە بگەنە ئەنجامێک. کاک ڕاستی یەک دەقەت ماوە و دوا قسە چیت بۆ؟ کاک دەروون بەڕای من ئەمە بێ فریای ئەم دیاردەیە کەوین بۆ خۆشمان نەبێ بۆ نەوەی داهاتوومان ئەندازیارێک لە وڵاتێکی ئەوەندە بە تەندروستا مەترسیداری ئەزانی ئەڵێ بێ فریای کەوین؟ نمونەیەکت بۆ ئەهێنمەوە ئەندازیارێ لە وڵاتێکی تەندروستا کە ئەم تەلەوسە بیئی و بەسەڕیی تیا نییە ئەتوانێ بینای زۆر جوانتر دروست کا و نەتیجەی زۆر باشتری هەبێ بەس ئەندازیارێک لێرە کە لەگەڵ ئەم جۆ ناشرینەیە لەگەڵ ئەم بینا ناشرینانە گەورە ئەبێ و دروست ئەبێ بە تەئکید نەتیجەی وەکو نەتیجەی ئەو ئەندازیارە نابێت کە لە وڵاتێکی پێشکەوتووترە. ئەمە پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە بینینی چاوەوە. هەموومان مافی ئەوەمان هەیە کە جوان ببینین. لە وڵاتان تەنانەت کە هەیکەلێکی بیناش دروست دەکرێت، کە هەیکەل هەموومان ئێمە زۆر لامان عەتیادیە و ئەڵێ دوو ساڵی کابێ بە بینا مەجبور ئەکرێن کە شکڵی بیناکە دواتر تەواو بوو چۆنە بە فلێکسێکی گەورە لەسەر ئەو واجیهەی بینایە هەڵواسن بۆی خەڵک کە ئەڕوا لە ئێستەوە هەست کا ئەو بینایە تەواو بووە شکڵێکی واقعی بەن بە بیناکە بە عەینەن حەجم بۆی دواتر خەڵک ئەو چەند ساڵە کە هەیکەلە دروست دەکرێ بەردەوام ئەوە نەبینێ. یەکێک کە لە شوێنێکی پاک و تەمیزا بێ لەوانەیە هەمان کەس بێ. نەتوانێ بتڵێ فڕێ با کە ئەچێتە شوێنێکی پیسەوە عتیادیە دوو بتڵ فرێراوە بتڵێکی کەش فڕێ ئەیا کەواتە ئەمە زهنیەتی خەڵکە وردە وردە لەگەڵ عامە ئەگونجێ ئەگەر ئەم عامە باش بوو ئەگەر ئەو ژینگەیە پاک بوو ئەمیش پاک با بڵێین لەگەڵیا ئەڕوا ئەگەر بە پێچەوانەوە ژینگەیە پیس بوو دوو قوتعەی گەورەی ناشرینی بینی ئەمیش سێیەم دایانێ و لای عەتیادیە و ئەبێتە چاولێکەرێکی خراپ بۆیە ئەمە بە هەموومان ئەم ئێمە بێ نقطەیەک بۆ ئەمە دانێن حەدێکی بۆ دانین بۆ چیتر بەرەو دواوە نەڕۆین کۆتایی پێ بێنین و ژینگەیەکی پاک و جوانمان دەست خۆش هاوڕێکم جارێک قسەیەکی ڕەقی پێ وتم کە بە یانی بە گونجاوی ئەزانم ئێستا باسی کەم یانی وتی کاتێک کە بە فڕۆکە نزیکە بیتەوە لە شارەکانی کوردستان سەربانی باڵەخانەکانە بینی پشتی ئەو قوتعە ڕەنگاو ڕەنگ و ڕیکلامانە ئەبینیت کە هەمووی بە ئاسنەشکاو و بە پینە و پەڕۆ کراوە بەس بۆی کە بەشی ڕووکەشی قوتعەکە جوان بێ و ناوەخنی قوتعەکە پڕ لە بۆگەناو و سەرەپارچە و ئەوەیە، ئەمە بە داخەوە پێی وتم ئەمە ڕەنگە ڕەنگدانەوەی بیرکردنەوەی بەشێک لە خۆتان بێت، چۆن هەمووتان بە جلوبەرگی جوان و بۆنخۆش و ڕەنگاوڕەنگ خۆتان نمایشەکەن و لە ناوە پڕن لە بۆگەنی و سەرەپارچە بەشێکتان، ئەمە ڕەنگە ڕەنگانەوەی خۆتان بێ، ئەگەر نا گەر بازرگانێکی تەندروست هەبێ دڵی بەو عەموودە ئاسووتێ، دڵی بەو سەربانە ئاسووتێ کە چۆن پێشی سەر بیناکەی جوان کردووە، ئاوا ناوەخنی بیناکەشی جوان ئەکات. ئەم دیاردەی باسمان کرد، دیاردەیەکە ڕەنگە ئەوە ئێمە کاتژمێرێکە قسەی لەسەر ئەکەین، بەڵام نەگەیشتینە ئەو شوێنەی کە کۆتایی بێ بێت. لەبەرئەوەی کە میوانەکانم هەر یەکەو لە vision و ڕوئیای خۆیەوە بەپێی پیشەکەی قووڵ سەیری ئەم برینە ئەکات و بە کارەسات و بە جۆرێک سەیری ئەکات کە ئەبێ فریای کەوین و هیوادارم لانی پەیوەندیداریش ئاوا سەیری بکات لانی کەم لانی کەم وەکو ژینگەی وڵاتەکەمان لە دەیان ڕووەوە وێران بووە و کوشندەیە بۆمان لە ژینگەی سیاسیتەوە لە ژینگەی کەش و هەواتەوە لە سەوزاییتەوە لە فڵانشتەوە سەوزایی دڵمان بە سەوزایی خۆشەوە هەر ڕۆژە و پارچەیەکی لێ سووتێنرێ با لانی کەم دەست بکەین بە ژینگەی ئەوەی کە عەمودێکی جوان و ڕێک و پێک کە دانرێ ئاسنەشکاوی پیا هەڵنەواسرێ و نەبێتە ڕیکلامی برنج و بیخەینە ورگمانەوە و نسبەی جەڵدە و فڵان و فڵان لە نەخۆشخانەکان زیاد کا. هیوادارم شتێکمان کردبێت. کاتێکی خۆش.